سنتنە سێک بۆ دوورە وڵاتی گەردەلوولێک بتبا زبونیەکی زبون چاو شۆڕیەکی چاو شۆڕ هەست بە کەمی کردنێکی کەم غەریبی کردنی دراوسێکەتە بە تاقی تەنیا بە دڵێکی پڕ لە هەستی غەریبی و تەنیایی بێ پارە و پول لە کامپۆ سانتا مارگریتا حەز بکەی بگری حەز بکەی سەر تاپای خزم و کەس و کاری کوردستانت بۆ بگوازنەوە بۆ نزیک ماڵەکەت لە گڕەکی ئۆکسفۆرد لە لەندەن سێزدە چەقۆ لە ژنێکی دانیمارکی بدەیت لەبەرەوەی لێت جودا دەبێتەوە شەوێک باوەشکردن بە درەختێکی تەنیای سەشەقاڵ جورئەتی ئەوەت نەبێ تەماشای ناوچاوی هەرزەکارێکی توڕەهاتی ئەڵمانی بکەیت خەمسەڵەی دەستی دووەمی دزراوی دەست پەناهەندە لبنانیەکان بە نرخێکی نیوە قیمەت بکریتەوە لە کۆپنهاگن بە پیرەژنێکی کەترەی ناشیرینی لە مێرددابڕاوی پۆڵەندی بڵێی پێی خۆشحاڵم بەناسینت لە ستۆکهۆڵم سواری شەمەندەفەربی بە دوای کچە قەرەجێکی سەماکەری سێرک بچیتە هەنگاریا گەڵەسیۆز لەوێ کە ناونیشانەکەی نەدۆزیتەوە لە داخان بگرێ نیوە شەوان لە گەرمەی خەو ڕابچڵەکی تو بۆ دایکت حەزکردنی بەردەوام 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 نووسینی نامە حەسوودی ببەی بە سەگێکی نەڕویجی لە ناوەڕاستی مەیدانی ڤێستەپۆرت لە کۆپنهاگن سەعات دوانزە و نیوی شەو سەرخۆش کە دەگەڕی تۆ ماڵ هاوار بکەی ئای چەندم خۆش دەوێی پیرەژنێکی بەڕەسەنجوولەکەی پورتوگالی لە پاریس بەزەیی بە حاڵت دابێتەوە و پێت بڵێ کوڕیش تۆ بۆ ناگەڕێیتەوە وڵاتی خۆت هەژدە مانگ بە کوردی قسە نەکەی
غریبی کردنی عفیفه اسکندر و رسول گردی و زر به زرش حمدی صالح و بنافه. باوش به دار یک داب کهید و ابزانی دست جیرار